ئەم عالەمە زەلیل بوو، یانی ئەم عالەمە هەر ژیانی نەما بە دەست ئەم حکومەتەوە، یانی ئەوە چەند ساڵە ئێمە هەر ڕائەکەین و دەری کابراوەکی هەنێ کەسی دڵسۆزی خاک و نیشتیمان کردی گەرچی ئەمانە خوازیان باوەڕ نەبێ، یانی تەواو ژیان هەر ژیانمان نەما، یانی تۆ ئەوە مانگی حەوتە ماقولە ئێستا مانگی یەک مانگ درا یەک مانگ بەم باوکی ئەحمەد. 1%. پرسیارێک بکەم جەنابت تەمەنت زۆرە خوا تەمەنت درێژکا انشاءاللە؟ زۆر سپاس ئەکەم وەڵا تەمەنم 32 ساڵە. 32 ساڵ. بەڵێ. فەرمانبەریشی لەم حکوومەتە؟ وەڵا فەرمانبەرم بەڵێ. چۆن ماڵ ئەژیێنی؟ لە ئێستایا تۆ هەر مووچەیەکت وەرگرتووە ئەوە شەش مانگە. جا ئەوە ژیانە خوا وەڵا بەس ژیانەکە چون بە حەماڵی داماوێکی پیاگەن هەر حسابم پای معاش خۆر هەر نابینم. بەڕاستی یەعنی ئەگەر بێنە باسی ئەم 400 ملیارە کە هاتووە خەڵک دەڵێ وا 400 ملیار من ئەڵێم خەڵک دەڵێ هەر خەتای حکوومەت ئێرە نەوەڵا باشە من خەتای عێراقیشە، یەعنی ئەگەر عێراق تۆ ڕاستگۆی ئێمە بە حساب بە ناو عێراقین کوا عێراقی ئەگەر تۆ عێراقی چی حکوومەتی عێراق بێ من پارە ئەنێرم بۆ هەرێم وەرە من لیژنەیەک دەڵێم پارە نایەم.